هەڤی زۆر لێرە هەیە. وەڵا لێتی. بۆڵتێکی شینم پێ ساتان. فەری لێ لەوێن دەر ئاگات لێبی. ئۆکەی. هاتم درعەکەم هیناوە. نا بالیان بچین. دێڵ دێ. ئاو بۆڵتە شینە فڕێم. دا؟ ئەی دەست خۆش. ئەفلاین کرا دەبمرێ ئەوە بمرێ یەکێکیەوە. داون. خۆشی. هەریگرەوە. ئەزری ڕیڤایڤ گرت. ئۆ لە پشتەوەش. وتە فەک چی لێرە؟ وەڵای با بچینە ساندویچ بین. We will get sandwich. تۆ کراک. ئەڵێن چی؟ وەڵا حەز لێ ساند. ئۆ وەڵا زیپیان کرد برانە ڕۆ. هەر ڕێک بۆ سەبینەکەمان. بەس. کارگۆی گۆڵدیان هەڵڵایە خوارەوە. ئەی هاتن بەس هاتن. کاوستی کات. ناوەڵا ئاو دەبێت. بڕۆین. بڕۆن بڕۆن بڕۆن. ئەوە من ڕۆیشتم ها. ئەی بژی. کەڤەرم کرد مەس لێرە. ئێستا بەس بەس بەس. ئێ تیمەکە ئاڵ تێ تەچ دەکەم. بیستەوە سەرۆم دیس. دای کاوستیکێک ئێسپی. با کاوستیکە حیزە. ئەوەتە. کاستێچکەیە دوو کاستکە. کورە چییە؟ خواردم بۆ فول بوو. ئەوەی منەوە قەسفە. ئاو تیمانە بەم کوشت. چی بوو؟ حەز کەلەمە. بە کیوم دەتەوێت بچێت سەرێ؟ من بەسی دەچمە سەرێ. دەرێ. دەرێ؟ بە زپی هاتە سەر سەرمە. قات یەک یەک سکوادی تیایە. ئۆکەی مەڕۆنە خوارە. یعنی کەن قاتی دوو قاتی دوو. بۆ لۆ توش دەدەم. وەرنە سەرێ وەرنە سەرێ. لە قاتی دوون هەردووکیان. ئەی دەست خۆش. هەر بژی. تۆ باسوا دەبێت. ئەوە سپی سواف کەنە ڕاست. لە سەقف خەڵکی لێ؟ ئەو بکەم؟ ئا نەفەری لێیە سەر سەرێ. لێ ئەڵتم کرد. تامی چێ بێ؟ ئەوە ئەو فلەشە. زۆر لۆ حەیف. کراک داون. ئا ئەی دەست خۆش. سپی سواف کەنە کاستێک لە قاتی یەک. ئۆ سکواتێکی تر. یەکەش داون. بگەڕەوە. بیان داون. نێتەم من. ئەوە ڕیڤایڤەکە. ئەوە داون. یەک لە سەرێ. Armana. بنەمنە. ئەلێ دێ. Let's go this Let's way. explore this way. ئەوە هاتن. لێ کلیرەیە. Empty there. This could get interesting. Oh, painless knocking at the door. و لۆبایەک بە ئەڵقەکە چۆ پێشمانەوە بزانم. Second. Recharging shield. Flying crack, one shot, down. Great crack, ڕێک شکاوە. one shot, I think. Ah, yeah, what the They went straight down. Wish. ئای دەست خۆش. Shields. هەڵتەکەم لەو فشەیدایە مەشغولیان دەکەم. وەرنە سەر پێوەکەی من. Anyone need a pick me up? تێکەشیان شکا؟ ئەوە ڕیس. Third can down. لایت لاینێک گەسپی. دەست خۆش. خێرا شیڵد سواپ. Shields recharging. The crack or داون کرد. WK برا نەڕۆ. Tossing thermite. شکاوە لۆبە. بەمەی تمام. تەلەپۆرت. ڕیت لۆ. داون. Flinging an arc star. Shields recharging. لەو فشەی گرتماتە. ئەی دەست خۆش. Recharging my shields. Enemy here. WK-یان کردووە. یەس. لە بدەنگۆرە. ئەم ئەم فلانچیان دەکەم. یەکیان هەر لە دوور و سەیرمان دەکەن. سیارەش کە دێ. یەس. دابەزی. یەک نەفەری لەسەر بازان. دوو نەفەرە دوو نەفەرە. لە پشتمان دێ ناگاتان لێبی. آه. کاستراپ دانا زامە تەقێ. What the fuck? بچووە هەو. Grenade out. ئێستا بێر بەسە دەکەی ئاگاتان لێبی. بەخوا هاتن تەپێ پێیان زۆر نزیکە. لە بنەمنە. حەزەکەم بێن شیر ژوور بێتە. هینەمەیە. ئەو ماستیفم پێ. ڕۆمانتان پێیە؟ چەنک نیت چەنک نیت. دەچمێت. One shot, one shot last time. ئەگە خینتاکەم بەڕاست بڕۆ ناوەوەی. یەکێ بە فلش بووین ڕۆی. یەکێ بە فلش گرنیدی بەرکەم. ئەوە هەشتای مۆر. ئەی دەست خۆش. ماوە. سوا بکەن. ئا. Burning. Take it down. DB مۆرە. DB وەنە. هەر دەگرتەوە. ڕیس مۆرە. ئەی. هەردووکیان لە قوتیان. جیل بمان. ئای. آه. ئای بژی. This fucking better. A wee scratch here. ئەو لێرەشە ئاگاتان لێبی. بەس بە زب بڕۆنە پشت ئەو کابرایە باشە؟ Should head home. دێ. بەخۆی پازە داتە خوارێ بەس وەچی پاز دەست خوارێ لاشەکانی تەفتیشکەن. ئێستا ئێستا ئێستا. ڕۆجەر. ئەو پاز دا خوارێ. بڕۆن لاشەکانی ئەرە تەفتیشکەن. وەڵا چۆ خوارێ. وەرە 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 لە پێشە منە. Busy between بڕۆ things. سەد هۆشتم لێ بردێ. Arc star. خینی کەمە. ئەی GG. پاز دا خوارێ دووبارە. لێرە لە بنەمەیە. زام جونە. ئا. ئەو ئەلەیە. حەز زۆر لە بنەوەیە. یەکم داون کرد؟ تاو پێشیان لێ. کاکە وەرنە پازدەنە ئەی خوارێ. برا- وەرنە وەرنە پازدەنە خوارێ باتی. با خرتێکم یەم. شوی. بڵۆ داون داون. گیبی گیبی. ئۆتە. Spotted what we saw. باز لە سەنتەر خەڵکی لێ نەبێ ئاگادار بن. ئەو تیمە با پینگی بشکێن. زۆر لێ. Reloading. چل دویانم شکاندیە. ئی بۆیانە. Reloading. سنایپەرێک لێرەیە. Been compromised. دەرەوەی جێگەتان زۆنە. خراپە جێگەتان خراپە. محال دەکەم دەرەوەی ئاڵتی زۆنە. دەکەم. هەر هۆڵدی کەن هۆڵدی ئەو کەن. پێشە من. بۆ چی پێشەوە کرۆڵۆ. بەلەمە کرۆڵۆ. یەکم داون کرد. ئوی. I'm down. بە شەرەف لەیزەر کرام. ئێستا من کەڤەر دەکەم. باش بوو، ئاتمە. Shooting at me. یارمەتیەکم هاتن دە. پوشی تویان کرد کرۆڵ وەرزۆنە. کرۆڵۆ وەرزۆنە. لێوا دێمە زۆن وەر دێمە زۆن. Eyes to the skies. یەکە بەر کرد. پشتان. ئەوەی چە سەر دێم یەچکە بەس پوچی کرد نزیکە دێت. پشتان ئاگاتان لێ بێ. ئەو لێر شۆ خەڵک پیا بوو. ئا حەفتا حەوت پازدەوە سەرێ پازدە. لاستیک بکەنەوە. لاستیکم شکان پەرپۆ بوو. Recharging my shields. نابزانم ئێستا هەردوو شەڕەکە هەر بۆ ئێمە بێت. خوار خۆمان یەک ئێسپی. یەک داون. دەکە یەک ئێسپی خوار خۆمان. داون. بەشی. تاوەکەش لێم دا. ئەو ئێرستراگە لێرە بن. ئەبێ لەو بەو جیابۆی دەرچین بۆ ناو بە زۆن. کیو بە کیوە چ لێرە دادەگرم ئێستا هەمووتان وەرنە سەرێ. بۆ ناو زۆن بۆ ناو زۆن. لە تۆ دەمەستە سەرە. هەر بەس خۆتان نەزیاد بن با بچینە زۆنە. کڕۆڵ لە سەرم. ئای بچین. دوو داون. Straight down. چێڵ دەکەم. هاتە سەرەوە بۆتان. گیبی. ڕێگنان کراک. گۆڵد گۆڵد. تیمەکەی تکە. وەرە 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 ئاڵقەکەی لێرێ وەرە. بۆ چییە؟ فنیشیکە ئیشم بە شیڵدەکەیە. دەستمە پوچی. لە پشتەوەیە. مۆرە. We've got a whole minute to dawdle. لێ بڕۆن لێ بڕۆن. ئاخر نەفەر. جوان. ئەی دەست خۆش. سەمسایەکە مەسار بوو. کورە نەکەی نەکەی. چا چا مین. You are the Apex champions.